ئێ شاسوار عەبدولواحید خۆ جنێوی پێ نەداون؟ ڕەخنەتان لێگرێ ئەڵێ گەندەڵن ڕاستە بەخوا بڵێ حیزن دزن جەردەن پیاوکوژن عەمیلن جاشن بەخوا قەسەم هەموو هەموویان هەموو سیفەتەکانتان تایە بۆ حیزێتیەکە هەمووتان ناڵێم بەس بەخوا قەسەم مەسوولی گەورەشیان تایە حیزیش لەگەڵ ئەشەکە یعنی دوو دەچین ئەشکەن و ئەشدەن ئەو عەمامەم بەسەرەوە نەبووە هەر وەکو شاعیرێک جوابم بدات و هەموویم بۆ کرد بە شعر ئێستا هەردووکیان لە لای پارتیش و یەکێتیش چکە قەزی ئەخلاقیانش دیسان خۆ بە ئێمە ئاگاتەوە ئێمەش خەڵکەکەی لە ناو ئەوانە پێمانە گەێنێت و بە ڕەسم ڕویان ڕەش بێ ئەوە مەسئولەتی کوردایەتی ئاوە شاسوار عەبدولواحید بە مەزڵومی گیراوە و لەسەر قسەکردنەکانیشی گیراوە مەشروعێکی سیاسی پێ ئەگەر ئەم تاغوتان ڕاستەکەن دیموکراسین فەرم ڕێگای بدەن قسە بکە بۆچی ڕێگای نادەن؟